ئینجا تخوا گەڵا خەزانە گیانەکەم ئاخ فەسڵی پاییزا تخوا وەخت و واڵەکەی گیانەکەم دەیکوچی و ئازیزا. ئینجا وەخت و واڵەکەی گیانەکەم کوچەکەی ئازیزا. خوا پاییزا ماوێ گیانەکەم دەیگیڵا وەخیڵی. ئینجا نەسووەوە شاو دڵەڕۆ ئاخ دەرۆ تەویڵی. ئینجا نەسووەوە شاو گیانەکەم دەرەکۆ تەویڵی. پێشەکی بەخێراتنی کەناڵی زاگرۆس دەکەین بۆ ناحیەی بیارە، بەخێر بێن سەر چاومان. وەڵایی خۆی پاییز فەزڵێکی خۆش و خەمگین و تر بە باران و گەڵای درەختەکان زەردە بێ و دواتر وردە وردە ئەوەرێ سروشتێکی زۆر زۆر جوان ئەدا بەم هەورامانە و بەم شوێنە. الحمدلله ئەمساڵ بەروبووم بە عام چاک بوو. بەروبوومەکان لە بڵێین ئەوەڵی هاوینەوە دەست پێکا، هەڵوژەیە و تووە و قەیسیە و قۆخە و ئیتر بەو شێوەیە تا چەنا شتی ترە تا ئەگاتە فەسڵی پاییز. فەسڵی پاییز گوێزە و ترێیە و ئیتر گوێزی زۆر زۆر باش بوو ئمساڵ الحەمدللە، ئیتر بەو شێوەیە. وەڵا ئێمە وەکو هەورامیەکان بە تایبەتی منطقەی هەورامان و شارۆچکەی تەوێڵە هەموو ساڵێک کە پاییز لە 21 نەوە دەست پێ ئەکات، بەرە بەرەیەتر خەڵکی خەریکی ئەوە خۆیان خەریک بەوەکەن کە بەروبوومەکانیان کۆ بکەنەوە، بە تایبەتی لە گوێزەوە کە دەست پێکات گوێزەکە بە تەواوەتی پێگات. ئێتر لە 21 نەوە بەرە بەرە ئەو گوێزەی هەیە زووتر پێگات دەزەکەن بە وەشاندنی، بەوەی ئێمە زانین کە پاییز هاتووە. دوایەوەش خەڵکی بڵێن ئەم دارگوێز و ئەم دارانە کە لێرە هەیە سەوزە گەڵایان زەردە بێ، ڕوو لە وەری نەکەن بەرە بەرە. ئێتر فێنکی ژەکاتەوە، بڵێن سەرما و سۆڵە کەم کەم هەڵەکە لە مانگ لە 21 نەوە و بەو شێوەیە. وڵای خۆی میوەکان هەر هەمووی بڵێین تر ئەغڵەبەی وشک ئەکرێ، سا بڵێن بۆ هەڵوژە ئیتر هاوینان وشک ئەکرێ، هەمووی وردە وردە ئیتر لە پاییز ئاخرێتە بازارەوە ئەفرۆشرێت. ترێ هەیە، ئێمە بڵێین ئەو ترێیە هەڵێ دێمی پێ ئەڵێن، پاییز ئەگات، ئیتر لە پاییزا کە لێیەکەیتەوە بڵێن ئەیکەن بە مێوژ یان لە بازارا ئەیفرۆشن، زۆربەیان تر لە پاییزا گەونە بازارەوە. هەر لە هەموو میوەکانی چاکە، خۆی تر جوغرافیای شوێنەکە وا کەوتووە شوێنێکی سازگار و فێنکە، بڵین ئیتر کە شوێنێکی سازگار و فێنکە هەمووی میوەکانی جیاوازترە، تامی جیاوازترە لەگەڵ شوێنی ترا. ئێستا بڵێن ڕبە هەناری بیارە بەناوبانگە، ئێستا ڕبە هەناری شوێنی تر هەیە، خۆ چاکە خراپ نییە ئەو، بەس عەلەیکە سەلام شتی تر، ینی ڕبە هەناری زۆر ترش و پاک و تەمیز و خۆشە. وەڵا لە مەنتیقەی هەورامانا بە تایبەتی شارۆچکەی تەوێڵە بەروبوومی سەرەکیمان گوێزە، بە گوێز ناسراوە مەنتیقەی هەورامان، و بەروبوومی کەشمان هەیە هەر لە پاییزا دەست پێکات پێگات بۆ خواردن. بڵێن بۆ نمونە هەنارمان هەیە، هەناری باش، ئەو هەنارەی لە مەنتیقەی هەورامان و شارۆچکەی تەوێڵەیە هەیە لەم چەمەیا بڵێن بڕوا ناکەم لە هیچ شوێنێکی تری کوردستانا هەبێ. ترێیەکی زۆر باشمان هەیە، ترێیەکی جوان تام خۆش و بەهێشمان پێگا ئێسە پێگەیوە بەڕاستی، یانێ بەهەیەکی هەیە مەنتیقەی هەورامان و تەوێڵە ئەسڵەن لە هیچ شوێنێکی تری کوردستانا بڕوا ناکەم ئەو بەهەیە هەبێ. هەنجیرمان هەیە، بەروبوومی کەش ڕووبە هەنارمان پێ گەیشتووە، ئێسە هەڵوژەمان هەیە، خۆمان ئەم شتانە لێرە هەمووی هەیە و خەڵکی ئەتوانن سەردانی ئێرەکەن داوای ئەو شتانە بکەن و بیکڕن. گوێز لە 21 نۆوە پێگات، هەموو ساڵێک لە ئەوەڵ ڕۆژی پایزەوە گوێز لە مەنتیقەی هەورامان و شارۆچکەی تەوێڵە پێگات. بەروبوومێکی سەرەکی مەنتیقەی هەورامانە. خەڵکی لێرە هەموو کەس باخی هەیە و خەریکە بە باخداریەوە، بڵێن گوێزی هەیە هەموو کەسێک. گوێزەکانمان لە 21 وینەوە ئێتر کە پێگەیی دەزەکەین بە وەشاندنیان پێڵێن شەنیەر، ئەو شەنیەرە گوێزەکان ئەوەشێنێت و خاوەن باخەکەش کۆیەکەینەوە بڵێن لە باخەکانە و ئەیهێنینەوە ماڵەوە وشکیەکەین کە وشکمان کرد ئەو گوێزانە بڵێن ئەگەڕێن بە ناویانە ئەوەی کە خراپ بێ ورد بێ پوچ بێ ئەوانە لایانە بێن و گوێزە جوانەکەش بڵێن ئەیژمێرین و ئەیکەینە عەلاگەوە بە هەزار بڵێن یا ئەکەینە فەردەوە حازری ئەکەین بۆ فرۆشتن ئێمە خاوەن باخەکان ئەیهێنن ئێمەش دوکاندارین لێرە لێیانە کڕین و ئێمەش ئەیفرۆشینەوە بەو گەشتیارە بەڕێزانەی کە کە ڕوو لە مەنتیقەی هەورامان ئەکەن و بە تایبەتی شارۆچکەی تەوێڵە بە ڕۆژانی جومعە و پشووەکانی کەشا. گوێزیش چەند جۆرێ بەکاریێ، گوێز هەشە ئەیکات بە کاکڵە، کاکڵەکەی بەکارەیەنێ. هەیە بۆ سوێرکردن بەکاریێنێ، سوێری ئەکا زۆر خۆشە بڵێن بە شەوانی پایز و زستانا دایانیشێ حەزی لێیە سوێری ئەکا بڵێن خواردنێکی زۆر خۆشە. هەیە ئەیکا بە لەپارە، ئێمە خۆمان بڵێن بە لەپارە بەکاری ئەیەنێ لەگەڵ توو لە هاوانا ئەیکوتێ و وەکو شێوە پاقلاوایەکی مەنتیقەی هەورامانی لێ بەوەش بەکاریەت. هەشمانە بەکاری ئێنێ بۆ ناو کولێرە و شت بۆ ناو کلیچە بەم شێوانە گوێز و کاکڵەکەشی بەکاریێت و ئیسفادەیەکی زۆر زۆریشی هەیە لە ڕووی تەندروستیەوە بڵێن چەوریەکانی چەوریەکی سوودبەخشە زەرەر بە مرۆڤ ناگەیەنێت و زۆربەی دکتۆرەکانی ئیشارەت بەوە ئەکەن کە خەڵکی بچێت بڵێن گوێز بەکار بێنێت ئەو بۆ ئەو بازە نەخۆشیەک. وەڵایی بە عام بەروبوومی زۆر زۆر باش بوو هەر لە گوێزەوە بیگرە لە هەنارەوە بیگرە لە هەڵوژەوە بیگرە لە قەیسیەوە بیگرە لە تووەوە بیگرە بەروبوومەکەی زۆر زۆر چاک بوو. وەڵایی تر گوێز هەر لە بڵێن لە مانگی تەقریبەن لە ئەوەڵی 80 کە پێگات کە پێکا بە تەڕی تر لێکەنەوە ئەیفرۆشین ئەیفرۆشین بە تەڕی ئەفرۆشرێت دەی تا تەواو بێگا کە ئیتر بڵێن پاک ئەکرێ وشک ئەکرێ بە ئەیکەن بە کاکڵە ئەخورێ ئیتر بۆ هەموو شتەکان بەکارێت. هەناریش بڵێن لە مەنتیقەی ئێمەیا کە پێگەیی ئێسە بڵێن ئیتر پێگەیەوە و لێیان کردووەتەوە هەنارەکانمان هەنارێکی زۆر جوانە هەنارێکی شازە هەنارێکی گەورە گەورەیە هەنارێکی بەڕاستی ئاودار و خۆشە ئەو هەنارانەی کە بڵێن گەورەن و جوان و ناوەکەیان جوانە ئەوانە بڵێن ئەکسەریەتی وەرەگیرێ بڵێن ئەکرێتە کارتۆنەوە و ئەفرۆشرێت. ئیتر هەشە بەعزێکی لێ وەرەگرێ بۆ ماڵی خۆی بۆ زستان بڵێن دا ئەنێ لە شوێنێکی بڵێن ئاوایە لە ناو گژ و گیا و گەڵا و ئەو شتانەیە وەریەگرێ خراپ نابێ بەعزێکیش ئێنن ئەوانەی کە ترشە بۆ ڕۆبە هەنار بەکاریێنن ئەیکەین بە ڕۆبە هەنار و ڕۆبە هەنارەکەش بە پاکوخاوێنی دروست دەکەین و لێرە ئامادەیەکەین بۆ فرۆشتن. بەهێش هەر ئێسە بڵێن لە مانگی دەیایەتر بەهێش پێگەیوە بەهێی هەورامان بە تایبەتی ئەم شارۆچکەیە ئێمە زۆر بە لەزەت و چێژێکی تایبەتی خۆی هەیە. ئاودارە خەڵکی یانی زۆر حەزی لێیەتی هەم بۆنی خۆشە بۆ ناو ماڵ هەیە بڵێنێکا بەدارە زۆر بۆنی خۆشە بۆ خواردنیش خواردنێکی زۆر خۆشە هەورامیەکان ئەکسەریەتی بەهێ لەگەڵ کاکڵە گوێزا بەکارێنن کاتێکەی خۆن لەبەرەوەی بەهێ تۆزێ وشکە کاکڵەکەش چەورە بەیەکەوەی خۆی تاموچێژێکی زۆر خۆش و نایابی هەیە دوایەوەش ئەشیکەین بە مرەبا بە مرەبای بەهێ ئەویش دروست دەکەین خواردنێکی زۆر خۆشە ئەویش هەیە. پێم وایە وشکیشی ئەکەن. وشکیشی ئەکەین بەڵێ لەتە ئەیکەین بە لەت لەت و قاش قاشی ئەکەین و ئەیخەینە بەر خۆرەتا و وشکی ئەکەین بۆ خۆشاو. باب ئەمێ ئومێ هەشاونە جا با گوێزەکەی غەم لێلیانی باب ئەمێ ئومێ شاونە جا کیژەی غەمێ بکەم بە هەورە ماوەنە جا کیژەی غەمێ بکەم لێلی گیانی بە کورێ وڵێ ساوەنە جا پێشکەشیوی تۆ با گورەواڵە نیمەز جا پێشکەشیوی تۆ باوە ڕەفیق گیانی گۆراواڵە نیمەز جا حسێن غار خاوا سێوێنی بگێوێ نێوە دەست جا لەیلی لەیلیوی لێوێنی. وەلێ لێ واوەنم جا یاخوا بەخێرێ بەی لێلی گیانی ئارامی گیاوەن و جا شەوەن خەڵێ وەتەنی ماڵ بیوی غیاوەرن جا عالەم گرێ وتەن لێلی گیانی دۆست خەوێ بەری داوەرن جا ئینە پایزەن لێلی گیانی ڕەنگ زەرێ وزی پەیچم جا چین چین بەڕیوی زۆ غەم وێوێ بە نیوی غەم جا هەر کەس غەم باوارن لێلی گیانی غەم باوار و لاوە منی جا غەم چەنیوی غەمیێ زوومەوێ بۆ ساواکن جا ئا هەوراماوانە ولێلی گیانی ئانیژی وتی ماوۆنێ جا ئالیش نمونێ بەهەژی وتی ماوۆنێ جا ئالیش نمونەی لێلی گیانی بەهەژی وتی ماوۆنێ جا باقی وەسەوێ لامی شاخی ویەوە جا پەی هەوراماوانین لێلی گیانی وەی تۆرێ پی ماوەمان جا پەی هەوراماوانین لێلی گیانی پێسەمێ سێراوەمان. وەڵا ئەو میوانە قۆغ وشگەکرێتەوە هەڵوژە وشگەکرێتەوە قەیسی وشگەکرێتەوە سێ وشگەکرێتەوە هەرمێ وشگەکرێتەوە تو وشگەکرێتەوە ترێکرێ بە مێوژ تر چەناشتی تریش هەیە. وەڵایی گۆیژ لە مەنتیقەی ئێمەیا بە دار زۆر زۆرە بەڵام دوو ساڵە گۆیژ زۆر کەمە. ئەگەر گۆیژ هەبێ لە مەنتیقەی ئێمەیا بەم شاخانەوە بڵێن داری زۆری لێیە و زۆر خۆشیشە بەڵام دوو ساڵە بڵێن بەرهەمەکەی کەمە نییە. مەڵێ وەڵا بەڕووش لە مەنتیقەی ئێمەیا زۆر زۆرە ئەم شاخانە هەمووی پڕە لە بەڕوو بەڕووەکانیش بڵێن دار بەڕوو هەیە بەڕووەکەی شیرینە هەشە تاڵکارە ئەوانەیە کە شیرینە خەڵک ئەچێ هەر بۆ بێتاقەتی بەو شاخانەیە کۆیەکاتەوە ئێهێنێ بڵێن لە پایز و لە شەوانی زستانان لەسەر سۆبا ئەیبرژێنن بەکاری ئێنن بۆ خواردن شتێکی زۆر خۆشە و ئیسفادەشی هەیە بۆ ئینسان. وەڵایی توو ئێسا بڵێین تووی بێ ناوکمان هەیە پێ ناوکی پێڵێین ئەوە زیاتر هەرچەند زۆر بەی کەس نازانێ ئەو بێ ناوکە چییە کابرا مەسەلەن مشتریە گەورەیەوێت بەس بێ ناوکەکە لە هەمووی گرانتر و باشترە سوودی زیاترە بێ ناوکە هەر چۆن بڵێن ئەگەر خورمایە بخۆی ناوکی تیا نەبێ ئەویش ئاوایە ناوکی تیا نییە ئەوتووە توومانەیە تارانی پێڵێن هەڵبەتە لە ڕووی سوودەوە هەمووی ئەو سوودە و ئەو چاکێتیان هەیە کە ئینسان بیخوا سوودی پێ بگەیەنێ تووی تارانی پێڵێن دوای تارانێکە هی خالەی پێڵێن بۆ دۆشاوە بێ ئەو خالە. ترێ بەڵێ بەڵێ جۆری ترێمان هەیە بڵێن ترێ ڕەشمان هەیە ئەبێ باران لێی با سەرما لێی با ئەنجا لێرە بەکاری هێنین ئێسە بۆ نمونە زۆر کەزێ ئێسە خەریکە ترێ هێنێتەوە بە ڕەزەکانەوە لەو شاخانە چونکم لە مەنتیقەی ئێمەیا تاوەکو باران و سەرما لە ترێ نەیا ئەو ترێ ڕەشە ئێمە نایەنینەوە بۆ خواردن لەبەرئەوەی ئاوە گرێ و تامی خۆش ئەبێ. وەڵا ئێمە بڵێن توو وشک ئەکەین لە کاتی خۆیا لە مانگی شەش و حەوتا کە پێ ئەگا بڵێن سێ چوار جۆر توومان هەیە دوو جۆر دوو سێ جۆر تووی بێ ناوکمان هەیە تووی تارانیمان هەیە ئەوانە ئەوە وشک ئەکرێ بۆ پایز و بۆ زستان هەڵوژەشمان هەیە ئەویش هەر وشک ئەکەین بڵێن لە پایز و زستانا بەکاری ئەیەنین هەنجیریش. ئەمە ژەنجیری خۆمانەیە وشکمان کردووە ئاوا خەڵک بەکاری ئێنێ هەم ئەکرێتە ناو خۆشاویشەوەو هەم ئاواش ئەخورێ لەگەڵ کاکڵە گوێزا تام و چێژێکی زۆر خۆشی هەیە قەیسی، مێوژ، ئەمانە هەمووی وشک ئەکەین بۆ زستان بۆ پایز و بۆ زستان. وەڵایی دۆشاوی توو تەبعەن ئیتر تووەکە ئەشۆیتەوە ئەیکەیتە ناو ئاوەوە ئیتر بەو وینەی خۆی ئاوی تێکەی دوایی ئەیخەیتە سەر ئاگر زۆر زۆر ئەبێ بیکوڵێنی دوایی پاڵافتەیەکەی ئاو ئەیکوژی ئاوەکەی زۆر زۆر ئەیکوڵێنی تا خەست دەبێتەوە ئەبێت لە حەدی خۆشی زیاتر خەست نەبێتەوە لەبەرەوەی تاڵ نەبێتەوە. وەڵایی هەنگوینیش ئیتر ئەوانەی کە هەنگیان هەیە لەم مەنتیقەیە بڵێن ئیتر لە 21 نۆوە لە یەکی نۆوە بە زۆری کە گەلاوێژ دەریێت و گەلاوێژ لێیە بڵێن کە تۆزێ سەرماکە ئیتر دەست ئەکەن بە بڕینی هەنگوینەکەیان، هەنگوینی ئەم مەنتیقەیەش هەر کەسێ هەیبێ هەنگوینێکی باشە، شەکری نایاتێ، بێ عەیبە، هەنگوینی جوان هەیە، بەڵام وەکو تێ لێرە خەڵک ئەوەنە بڵێن ئیهتیمامی نەیاوە بە بەخێوکردنی هەنگ. لێرە لەبەرەوەی هەنگوین لەم مەنتیقەیەمە تۆزێک کەمە زۆر نییە بەڵێ. وەڵا ترێ ئێمە چەند جۆرێ شتی لێ دروست دەکەین بۆ نمونە وشکی ئەکەین بە مێوژی بەکاری ئێنین دوایەوە دۆشاوی ترێشی لێ دروست دەکەین و بەکاریشی ئێنین بۆ ترشیاتی خۆمانە بەم شێوانە بەکاری ئێنین ئێمە. چین بێ ڕێز و نەرمی گیان دەی غەم لێ باوانی غەم وەی ڕۆ گیان غەم لێ باوانی خێمە فەڵەک پێی خێمە نەشوینی گیان دەی من پێ سێن کردن وەی ڕۆ گیان من پێ سێن کردن. سەرتاپای باڵام نەرمیێ گیان دەی بە غەمی پێر وێدن وەی ڕۆی بە غەمی پێوەر وێدن ئی گەڵا خەزانە نەشوینی گیان دەی فەسڵی پایزە وەی ڕۆ گیان فەسڵی پایزە. وەخت واڵێکەی نەشوینێ گیان دەی کوچی ئاوازی ئێزا وەی ڕۆ گیان کوچی ئاوازی ئێزا هەر وەخت کوچکێری نەشوینی گیان دەی باومی بێزان و وەی ڕۆ گیان باومی بێزان و باسنی کوچێکێڵ نەرمێ گیان دەی من گیانێ مێن و وەی ڕۆ گیان من گیانێ مێن و پاییز پاییز ئاماوێ و چون حاکمەکەینۆ سۆزێ سۆزێ درەختان کەرۆسیاچۆ وەشڵێم بێدارە نەشوینێ گیان دەی مراو جێواوێ وەی ڕۆ گیان مراو جێواوێ گرساڵی و جاریێ نەشوینێ گیان دەی گەڵاکەیێراوێ وەی ڕۆ گیان گەڵاکەیێراوێ بیناوی دیێ دێم نەشوینی گیان دەی دۆسی دێڵدارم وەی ڕۆ گیان دۆسی دێڵداریم هەروەتی مەریدا نەشوینێ گیان دەی بوو سەری مەیێزارم وەی ڕۆ گیان بوو سەری مەیێزاری. وەڵاهی ئێستا وەکو بڵێی مەنتیقە هەنگوین ئێستا من خۆم هەنگم هەیە ئێستا من خۆم هەنگێکی زۆرم هەیە بەس لە شاخ دامناون بەڕاستی ئێستا هەنگوینی ئەیرە بە کەڵک نایەت لەبەر ئەوەی هەنگوین ئەبێ هەنگ دوور بێ لە ئاوەدانیەوە ئێستا زۆر شت زۆر بووە ساردی زۆر بووە شەکر زۆر بووە پاقلاوا زۆر بووە ئەگەر هەنگ نزیکی ناو دێ بێ ئەوە هەنگوینەکەی ئەسڵ دەرناچێت بەڵام هەنگ هەیە لە شاخ دامان ناوە دوور لە ئاوەدانیە بڵێن لە کەرت دامان ناوە زۆر دوور لە ئاوەدانیەوە بەڕاستی هەنگوینێکی شازە و ساغر خۆشم ئەو هەنگوینەم لایە و هی خۆشمە. خۆی لە کۆنا خەڵکی زۆر ئیهتیمامێکی باشی یاوە بە توو ئەکسەریەتی باخەکانیش دارتوو بووە لەبەرئەوەی تووەکە ئیسفادەیان لێکردووە بۆ خواردن بەکاریان هێناوە و بردوویانە بڵێن بۆ کاروان بۆ مەنتیقەی شارەزوور و گەرمیان و ئەو مەنتیقەیە داویانە بە گەنم بە جۆ بە برنج و ئەو شتانە ئیتر ئیسفادەیان لێکردووە ئێوە ئەشی کوڵێنن تووەکە دۆشاویشی لێ دروست دەکرێت دۆشاوی تووشمانەیە ئەوش شتێکی زۆر باشە ئیسفادەشی هەیە بۆ هەندێک نەخۆشی لەوانە بۆ کۆڵۆن و سگێشە و کەم خوێنیەوانە زۆر باشە لەبەرەوەی ئیتیمامێکی زۆری پێدراوە بە توو. وەڵا چەند ساڵ لەمەو پێشتر لێرە هەنگ هەبوو. تا ئەم موبایل و یانی بەڕاستی خواردن و شیرینی نەبوو هەنگوینێکی زۆر زۆر چاکمان هەبوو، بەڵام ئێستا بەهۆی ئەم ئامێری تەلەفۆنات و شتەوە خۆ ئەو هەنگە لە ناوەچێت، ئەو ڕێگە ون ئەکات. ئەوە یەک. دووەم ئەوە زەڕاعە، دەرمان ئەوەشێنن لە باخەکانا. ئەمرێت ئەو هەنگە نایەتەوە یانی ئەفەوتێ هەنگ نەما من خۆم لێرە بەخوا دەوری نزیکەی سەد هەنگم هەبوو هەر لە شوێن ئەم بینایە بوو ئەو کاتە عەرزە بوو هەر هەمووی مرد لەناو ئەم باخانەیە. خۆشاو ئەو بەروبوومانەی ئەو مێوەهاتانەی کە ئێمە لە هاوینا لە مانگی هەشت و نۆیا وشکی ئەکەین بڵێن لە ئاخری پایز و زستانا ئێمە خواردنێکی لێ دروست ئەکەین پێی ئەڵێن خۆشاو خۆشاویش لە ئەو میوانەی کە بەکاریەت بۆ خۆشاوەکە بڵێن هەنجیری وشکە، تووە، مێوژە، لەتە هەرمێیە، لەتە بەهێیە، لەتە قۆخە، لەتە قەیسی، ئەو شتانە هەموو ئێمە یهێنین ئەیکوڵێنین ئیتر شەکری تێ ناکەین کەم هەیە تۆزێکی تێکا هەیە ئەویشی تێ ناکا لەبەرەوە شتانە خۆیان بڵێن شیرینکارە ئەیکوڵێنێ و شتێکی زۆر خۆشی لێ دەرەچێ بۆ شەوانی زستان ئێمە خواردنێکی خصوصی و تایبەتی ئەوانەیە کە زۆر خۆشەویستن یەن بۆ لات شەوانەوەیان بۆ دانێ شتێکی زۆر خۆشە دوایەوە شەوچەرەی ئێمە شەوچەرەی مەنتیقەی هەورامانمان هەیە شەوی پاییز درێژە شەوی زستان درێژە بڵێن کە دانیشین کۆبینەوە لە ماڵانە ئەو شەوچەرەیە دانێن بڵێن کاکڵە گوێز و تو هەنجیر و ئەوانە بەیەکەوە دایانەنێن لە باتی ئەم چەرەسەیە ئێستا کە هەیە بڵێن خەڵک ئەوەی خواردووە ئێستا لە مەنتیقەی ئێمە هەر بەکاری هێنین هەر ئێستش شتێکی زۆر خۆشە بەڕاستی نایابە ینی مێوژەکە ژەر ئی خۆمانە بەڵێ. Thank you.